اما یکێکە لە کۆگاکانی کۆکردنەوەی زبڵ و خاشاکی ئەنقەرە کرێکارێکی زۆری لێو بەشێک لەو کرێکارانە کچ و ژنی کوردن و لەو کۆگایەدا کار دەکەن بۆنی پیسی زبڵ و خاشاک و نەبوونی دەمامەک و دەنگە دەنگی مەکینەکان و ئەو کەشە سارد و سڕا ناتوانێت ڕێگە لە کارکردنی ئەم کرێکارە کچە کوردانە بگرێت هەر یەک لەم کچانە لە یەکێک لە شارە کوردەکانەوە هاتوون سەهیان خەڵکی باتمانە و دەڵێ پێنج ساڵە شار بە شار گەڕاوم بۆ کار بۆ ئەوەی یارمەتیدەری باوکە نەخۆشەکەم بم ئەو لەگەڵ قورسی کارەکەشی هێشتا سوپاسگوزارە و ڕازیە بەم کارە ئەژی باتمانێوێ پێنج ساڵێ نەهاتمە ئەنقەرە یانی دروومامە خە نەخۆشێ پێنج ساڵە وڵات وڵات بگەڕم خاوەن داڵاستیامە هەبوو بۆیساج ئۆقڵا خۆ دەرکەتمە ئایلام شەپرزەیە ئەز هەفتی خوشکی خۆ نەخەم ئایلا خۆ درێنێ نە دروومامە خە نەخۆشێ مەسەلە ئەم مەجبوریە ئەم پێ هاتنە برێ بشکنن تابێکی دەهەیالی هەر قیزەیە ئەژی تخوازم ئاریێ خۆرە ڕوونێ ڕازێم ئەمە مەجبورم ئەزدای خۆ باوێ خۆ درێنێ برایە منێ بچووکەنە خوشکێ منێ بچووکەنە مجبورم ئەوە مجەز ئۆقڵا خۆ بەردایە یانی مەجبورم بردە بشکنن ئەم بوش خۆلاندنێ هاتنە ڤێدەرە ئەم مەجبورین ئەم نە مەجبور بوون ئەم نەداهاتم باندەرە لێرە کرێکارەکان دەبێت پلاستیک و ئاسنەکان لەناو هەموو ئەو زبڵانە لە یەکتر جیاب بکەنەوە لامیش کرێکارێکی دیکەی ئەم کارگەیە دەڵێ خۆم و کوڕێکم لێرە کار دەکەین هەموو ڕۆژێک دوازدە کاتژمێر لەسەر پێیەکانیان دەوەستن و کار دەکەن ئەو کرێکارە پێی وایە سەختی ژیان و نەبوونی کاروای کردووە هەندێک کاری سەخت بکەن وەک جەنگێک لە پێناو پەیداکردنی نان طبعاً زعمتیه هی زعمتیه هی مثلا شواقی راد میشه شش شواقی تیم بری حتی شش یه وارم چی خورد ام جاری پیل دقیقه پای دوست کن داره ده دقیقه ساعت کن رود ری نانی خود خون یعنی بیه هی زعمتیه هی ما مجبوره مش خود درباز کن زاری ورن گچم زور بیه دنیا سایه یعنی کرد برتینه نه مجبور بین تین که ما بار حمتیه دبینن ام کرد مجبورن برتینه تین کج خواد شو خون زاری مهوره گلرم اتشکیت نیه ئەم بشوغڵێ ئەم شخۆ مەجبورن تێڤرێش خوات شوغڵێ ئەم کچانە وازیان لە گەڕان و بازارکردن و هەموو خۆشیەکانی کچانەی خۆیان هێناوە ژیانی ئەمان زۆر جیاوازە تەنیا بیریان لای ئەوەیە بەیانیان زوو هەستن و بڕۆنە نێو زبڵخانەکان و کار بکەن جیاواز لە قورسایی کارەکەیان لە پشوویکی پچووکیشدا یادی نیشتمان هەردەکەنەوە و گۆرانی بۆ هاتنی جەژنی نەتەوەیی نەورۆز دەڵێن ئەفسانە شا محەممەدی کوردستان 24 ئەنقەرە روزی جبوی تا گیر کیر روزا نو روزی او